هێرش و لەشکرچێشی رووسیا بۆ سەر ئۆکرانیا جیهانی بەخۆیەوە سەر قاڵ کردووە. لە چەندین ڕەهەندەوە کاریگەری خستۆتە سەر وڵاتان. یەکێک لە کاریگەریەکانیش بەرزبوونەوەی بەهای نەوتی خاوە بۆ سەروی 170 دۆلار بۆ هەر بەرمیلێک. شارەزانی پەیوەندیە نێودەوڵەتیەکان پێیان وایە بەهۆی هەڵکەوتەی جوگرافی و دووری لە بەرەکانی شەڕ، هەرێمی کوردستان ناکەوێتە ژێر کاریگەری ئەمنی شەڕی ئۆکرانیا. بەڵام ڕەنگە کاریگەری ئابووری بۆ سەر هەرێمی کوردستان و وڵاتانی ناوچەکە بەدوای خۆی دابێنێت. بەدڵنیاییەوە جەنگ بە شێوەیەکی گشتی ماڵ وێرانی بۆ مرۆڤایەتی دەهێنێ و ئەوەی کە پێدەچێت جەنگەکە تا ڕادەک لەوانەیە بەردەوامی هەبێت و پێویستە موجتەمەعی دەولی کۆک بن لەسەر ئەوەی کە هەموو هەوڵەکی جددی بدەن بۆ ئەوەی کێشەکە چارەسەر بێت لە ڕێگەی ئاشتی و دیبلۆماسی و جەنگەکە ڕابوەستێ. من پێم وانییە کاریگەریەکان زیاتر مەسائلی سیاسی یاخود عسکری بن، ئەوەی کە دیارە بە شێوەیەکی گشتی کاریگەریەکان دەکرێت زیاتر مالی بن کە بەخۆی جەنگ ماڵوێرانی دەهێنێت بۆ مرۆڤایەتی و بەشی لانی مالی و یان لانی اقتصادی لەوانە زۆربەی دەوڵەتان بکەوێتە تا ڕادەک ژێر مەترسی. مامۆستایەکی دیکەی زانکۆ پێی وایە هەر جەنگێکی گەورە کە ڕوودەدات کاریگەری و لێکەوتەکانی بۆ جوگرافیایەکی بەرفراوان درێژ دەبێتەوە و ئاسەوارەکانی تا چەندین ساڵ دەمێنێتەوە. بەڵام گرنگ ئەوەیە ئەو وڵاتانەی بەشێکنین لە ململانێکە هەوڵ بدەن کەمترین پرشتی زیانەکانیان بەربکەوێت. جەنگ چی دیکە؟ یعنی ئاشتی بەرقەرار ناکە لە تەواوی جیهان. بێگومان هەبوونی شەڕ لە بینی رووسیا و ئۆکراین تەمان لێکەوتەی ئەبی لەوەیکەوە لە داهاتوودا هەردوو وڵاتی زرهێزی وەکو ئەمریکا و رووسیا ململانی زیاتر بکەن لەسەر تەواوی وڵاتانی ڕۆژهەڵاتی ناڕاست و عێراقیش و بەتایبەتی. تەمان لە ڕووی لایەنی ئابووریشەوە ئەمەش دیسانە دوو دیوی هەیە، لایەنی ئیجابی و لایەنی سلبیش. بەشێک لە شارەزایان پێیان وایە ئەگەر سزاکان کەرتی غازی سروش شتی رووسیا بگرێتەوە، ئەوە لە بەرژەوەندی هەرێمە کە خاوەنی ڕێژەیەکی گەورەی غازی سروشتیە. ڕێژەی 135 یەدەجی جیهانی غاز لە هەرێمدایە و لە ڕیزبەندی نۆ بۆ دە وڵاتانی خاوەن یەدەگە و بڕی 27 تریلیۆن پێسێجا غازی سروشتی هەیە کە ڕەنگە هەرێم ببێتە جێگرەوەی رووسیا لە دابینکردنی غازی سروشتیدا بۆ ئەوروپا. ئەمەش دوای لەبەرچاوگرتنی ئامادەکاریە تەکنیکیەکان بۆ هەنگاوێکی لەو جۆرە. ئازاد و مەراوەی کەناڵی ئاسمانی پێام، ئیدارەی سۆران.